مژدە بەگوێرەی نووسینی مەتا بەشی یەکەم. ڕەچەڵەکی عیسای مەسیح کوڕی داود کوڕی ئیبراهیم. ئیبراهیم باوکی ئیسحاق بوو. ئیسحاق باوکی یاقوب بوو. یاقوب باوکی یەهودا و برایانی بوو. یەهودا باوکی پێرێز و زێرەح بوو لە تامار. پێرێز باوکی حەسروم بوو. حەسروم باوکی ڕام بوو. ڕام باوکی عەمیناداب بوو. عەمیناداب باوکی نەحشۆن بوو. نەحشۆن باوکی سەلمۆن بوو. سەلمۆن باوکی بۆعەز بوو لە ڕاحاب. بۆعەز باوکی عوبێد بوو لە ڕاووس. عوبێد باوکی یەسا بوو. یەسا باوکی داودی پاشا بوو. داود باوکی سلێمان بوو لەو ژنەی هی ئوریا بوو. سلێمان باوکی ڕەحەبعام بوو. ڕەحەبعام باوکی ئەبیا بوو. ئەبیا باوکی ئاسا بوو. ئاسا باوکی یەهۆشافات بوو. یەهۆشافات باوکی یەهۆرام بوو. یەهۆرام باوکی عوزیا بوو. عوزیا باوکی یۆتام بوو. یۆتام باوکی ئاحاز بوو. ئاحاز باوکی حەزقیا بوو. حەزقیا باوکی مەنەسا بوو. مەنەسا باوکی ئامۆن بوو. ئامۆن باوکی یۆشیا بوو. یۆشیا باوکی یەهۆیاکین و برایانی بوو لە کاتی ڕاپێچانەکەدا بۆ بابل. دوای ڕاپێچانەکە بۆ بابل، یەهۆیاکین باوکی شالتیئیل بوو. شالتیئیل باوکی زروبابل بوو. زروبابل باوکی ئەبیود بوو. ئەبیود باوکی ئەلیاقیم بوو. ئەلیاقیم باوکی ئازور بوو. ئازور باوکی چادۆق بوو. چادۆق باوکی ئەکیم بوو. ئەکیم باوکی ئەلیود بوو. ئەلیود باوکی ئێلیعازەر بوو. ئێلیعازەر باوکی مەتەن بوو. مەتەن باوکی یاقوب بوو. یاقوب باوکی یوسفی مێردی مریەم بوو، ئەوەی عیسای لێ بوو کە بە مەسیح ناو دەبردرێت. ئاوا هەموو نەوەکان لە ئیبراهیمەوە تا داود 14 نەوەن. لە داودەوە تاکو ڕاپێچانەکە بۆ بابل 14 نەوەن. لە ڕاپێچانەکەشەوە بۆ بابل تا مەسیح 14 نەوەن. بەڵام لەدایکبوونی عیسای مەسیح بەم شێوەیە بوو. کاتێ مریەمی دایکی لە یوسف مارەبڕاو بوو، پێش ئەوەی لەگەڵی جووت بێت بینرا کە سکی هەیە بە ڕۆحی پیرۆز. یوسفی مێردی کە پیاو چاک بوو، نەیویست ئابڕووی ببات، بڕیاری دا بە نهێنی دەستی لێ هەڵبگرێت. کاتێ بیری لەم شتانە دەکردەوە، فریشتەیەکی خوداوەند هاتە خەونی و پێی وت، یوسفی کوڕی داود، مەترسە مریەم بهێنیت، چونکە ئەوەی ئەو سکی پێی هەیە لە ڕۆحی پیرۆزەوەیە. کوڕێکی دەبێت ناوی دەنێیت عیسا، چونکە گەلەکەی لە گوناهەکانیان ڕزگار دەکات. ئەمانە هەمووی ڕوویدا تا ئەوەی خوداوەند بەهۆی پێغەمبەرەکە فەرموویەتی بێتە دی. ئەوەتا پاکیزەیەک سکی دەبێت و کوڕێکی دەبێت، ناوی لێ دەنێن ئیمانوێڵ، واتە خودا لەگەڵمانە. کاتێ یوسف لە خەو هەڵستا، ئەوەی فریشتەکەی خوداوەند فەرمانی پێدابوو ئەنجامی دا و ژنەکەی گواستەوە. بەڵام تا کوڕەکەی نەبوو لەگەڵی جووت نەبوو، ئینجا ناوی لێنا عیسا.